باس لە پەروەردەکردنی منداڵ ئەکەین بە گشتی و بەتایبەتتر قسە لەسەر دوو پەروەردەیی مناڵ ئەکەین ڕەنگە زۆر کات منداڵ هەر لەناو خێزانەکەی خۆیا بە دوو پەروەردەی جیاواز پەروەردە بکرێت دایکەکە بە شێوازێک باوکەکەش بە شێوازێکی تر یان زۆر کات منداڵ لە کاتێکا کە ئەبرێتە دەرەوەی خێزانەکان بۆ نموونە کە لە دایەنگەکان ئەبێت یاخود لە لای نەنک و باپیر و خزم و کەسوکاری جێ دەهێڵرێت ئەوانیش بە شێوازێکی جیاوازتر پەروەردەیەکەن با بزانین ئەمانە چ کاریگەرییەک لەسەر کەسایەتی مناڵ لە دواجارا جێ دێڵێت بۆ ئەوەی ئێمە کە بتوانین مناڵەکانمان بە پەروەردەیەکی سەردەمیانە و پەروەردەیەکی دروست پەروەردە بکەین بۆم بابەتە پێویستمان بە چییە ئەمانە گفتوگۆکەین لەگەڵ زۆر بەڕێز دکتۆر سەمەد ئەحمەد کە بەڕێزیان پسپۆڕن لە بواری پەروەردە و دەروونناسی. دکتۆر سڵاو لێبێ و زۆر بەخێر بێی. بەیانی باش دکتۆر بەخێر بێی. بەیانیتان باش زۆر سپاس سڵاو لە بەڕێزتان سڵاو لە بینەرانی کوردسات. زۆر سپاس بۆ تۆ هەر بژی. دکتۆر دەستپێکی گفتوگۆکانمان با سەراتا پێناسەیەک بۆ خودی پەروەردە بکەین ئێمە کە باس لە پەروەردەکردنی منداڵ ئەکەین مەبەستمان لەمە چیە؟ بەڵێ زۆر سپاس بۆ ئەم سپاس میوانداریە. بۆ تۆش. ڕاستەکەی پەروەردە پسپۆڕان بواری سایکۆلۆژیای پەروەردەیی یان هەر پەروەردە پێناسەی جیاجیایان بۆی کردووە هەندێکیان هەر بەو شێوەی پێناسەی کردووە کە منیش ئەم پێناسەیەم پێ دروستە ژیان بریتیە لە پەروەردە و پەروەردە ژیانە یعنی ئێمە هەمومان بەرهەمی پەروەردەین کە لە دایکە بین بوونەوەرێکی بایۆلۆجین 100% یعنی ئەقڵ گەشەی نەکردووە تەنها پارچەیەکی گۆشتین جەستەیەکین غەریزەکانمان هەیە دواجار کە ئەبینە بوونەوەرێکی کۆمەڵایەتی عەقڵ گەشە ئەکات فێری ماریفەتی کۆمەڵایەتی ئەبین فێری باشە و خراپە ئەبین فێری با بڵێین ژیان ئەزموونەکەین بەرهەمی پەروەردەکەیە. زانایەکی گەورەی وەکو واتسن کە بڵین زانایەکی سایکۆلۆژیە قسەیەکی جوانی هەیە زۆر مەشهوریشە ئەڵێ دە مناڵم بدەرێ لە دە ژینگەی جیاوازا دە بوونەوەر یا دە کەسایەتی جیاوازت بۆ دروست دەکەم یەکێکی ئەکەمە پیاوچاک یەکێکی ئەکەمە ئیماندار یەکێکی ئەکەمە بێ ئیمان یەکێکی ئەکەمە دز یەکێکی ئەکەمە میهرەبان یەکێک ئەکەمە شەڕەنگێز واتا ژینگەی کۆمەڵایەتی هەرچۆنێک بێت ئێمە کە لەو ژینگەیە ئەژین لەو ژینگەیە پەروەردە ئەبین دواجار ئەبینە بەشێک لەو ژینگەیە و کاریگەری پەروەردەکە وامان لێکا کە ئەو جۆرە کەسایەتی ئەو ڕەفتارە ئەو بیرکردنەوە ئەو شتانەمان هەبێت کەواتە لێرەیە یعنی ئێمە بە ناچاریش بە کەڵی بە ئیجباری بوونەوەرێکی کۆمەڵایەتین، ناتوانین لە دەرەوەی کۆمەڵگا بژێین، ئەمە وامان لێ ئەکا کە لاسایی ژینگە و دەوروبەری کۆمەڵگای خۆمان بکەینەوە، یان ئەو شوێنەی کە لێی دانیشتین فێری زمانی ئەو شوێنە ئەبین، فێری داب و نەریت و کەلتووری ئەو شوێنە ئەبین، ئەبینە بەشێک لەو شوێنە، بۆیە ئەگەر ژینگەکە پاک ڕاگیرا، جوان ڕاگیرا، پەروەردەیەکی دروستی هەبوو، با بڵێین ژیانمان لا خۆشەویست کرا، میهرەبانی هەبوو، تەبایی هەبوو، لێبوردەیی هەبوو، ئەو مرۆڤەش دەبێتە کەسێکی لەو بابەتە. عەکسەکەیشی ڕاستە، ژینگەیەک بوو پڕ لە شەڕەنگێزی، پڕ لە درۆ و خەڵەتاندن، ئازاردان، چەوسانەوە، نازانم هەموو ئەمانەی تر، ئەبینە کەسێکی دڵڕەق، ئەبینە کەسێکی تۆڵەسێن، ئەبینە کەسێکی لەو بابەتانە. بۆیە لێرەوە پەروەردە سەنگی مەحەکە بۆ ئەوەی مرۆڤێکی باش یان خراپ دەرچین، مرۆڤێکی میهرەبان یان شەڕەنگێز و چەقاوەسوو توندوتیژ لەو بابەتانە زۆر دەرچین. باشە زۆر کات ئێمە بابەتەکەمان پەیوەستە بە منداڵەوە یانی کە باسی منداڵیش دەکەین ئایندەیەکی لە پشتەوەیە یانی زۆر کات باسی ئەومان کردووە چەند گرنگە لە خێزانە کە سەرچاوەیەکی گرنگە بۆ منداڵ وە لە ڕووی تەندروستیەوە لە ڕووی پێداویستیەکانیەوە لایەنێکی تریکەی هەیە کە پەروەردە و دابونەریت و شێوازی مامەڵەکردنە. کەواتە ئێمە چۆن ئەو هەنگاوە لە سەرەتای خێزانەوە دەست پێ بکەین؟ من لە خێزانێکەوە ئەچمە ناو خوێندنگایەک، ئەچمە ناو دایەنگەیەک، پێناسەی خێزانەکەم بۆ دایەنگەکە ئەکەم. کەواتە دایک و باوک تا چەند ڕۆڵیان هەیە لەوەی کە هەر لە سەرەتای تەمەنیەوە ئەم منداڵە پەروەردەیەکی وای بکەن کە پێناسەی ئەوانیش بکا لە ناو کۆمەڵگایە؟ بەڵێ. بێگومان دایکایەتی و باوکایەتی بەرپرسیارێتێکی ئێجگار گەورەیە. پیرۆز نییە. لە ڕاستیا هیچیان پیرۆز نین، بەڵام بەرپرسیارێتیەکی زۆر گەورەی ئینسانیە، ئەخلاقیە، ئاینیە، هەموو ئەمانەی ترە، کاتێک کە تۆ بڕیارت دا ببی بە دایک یا ببی بە باوک، جگە لەوەی کە ئیتر لەوێوە تۆ بێلایەن نیت لە کۆمەڵێ مەجالی ژیانا، بە تەنیا بۆ خۆشت ناژیت، با بڵێین تەرەفی سێیەم دێتە نێوانەوە کە منداڵە، لێرەوە منداڵ پێویستی هەم بە خێوکردن هەیە، هەم پێویستی بە پەروەردەکردن هەیە، پەروەردەکردنێکی جەستەیی، عەقڵی، کۆمەڵایەتی، ئەخلاقی، هەموو ئەمانەی تر پێویستی بەوە هەیە، بۆیە ئەو کەسە کە بڕیاری داوە ببێ بە دایک و باوک ئەبێ شارەزا بێ لەم لایەنانەوە و ئەو ئەو مرۆڤە بکاتە مرۆڤ بڵێین بوونەوەرێکی سوودمەند، بوونەوەرێک کە هیچ نەبێ لایەنی کەم زیانی بۆ کۆمەڵگا، بۆ دەوروبەر و بۆ خۆی و بۆ ئەوانە نەبێت. قسەکەی جەنابت ڕێک وایە کاتێک کە تۆ لە کۆمەڵگە لە لە خێزانێکەوە پەروەردە ئەبی دواجار ئەو ڕەفتارەی تۆ ئەبێتە پێناسەیەک بۆ خێزانەکەت ئەبێتە پاشخانێک بۆی کە تۆ لەوێوە هاتووی لەم ژینگەیەوە هاتووی ئینجا لەم ڕووەوە بەرپرسیارێتەکەی ئێجگار گەورەیە پێویستە دایک و باوک سروشتی مناڵ بناسن لە یەکەم ڕۆژی لەدایک بوون و تەنانەت ئەگەر ئێمە پێشتریش بڕۆین بۆ پێش لەدایک بوونیش ئینجا مرۆڤ بە دوو قۆناغی جیاوازە تێئەپەڕێت پێش لەدایک بوون نۆ مانگ و نۆ ڕۆژ دوای لەدایک بوونیش هەردووکیان ئەمە پرۆسەیەکی گەشەی گرنگە، هەریەکەیان ئەوی تر تەواوەکات، کەموکورتی لە هەر قۆناغێکیانا دواجار ئەبێتە مایەی کەموکورتی لە قۆناغی داهاتووشا. ئەمە لە ڕووی شارەزایی تەندروستی و ئەوانەوە پێش لە دایک بوون دایک پێویستە شارەزا بێت و موراجەعەی دکتۆر بکات و هەمیشە لەو ڕووەوە بۆ ئەوەی بە شێوەیەکی تەندروست مناڵەکەی لە دایک بێت. لە دوای لەدایک بوونیش شارەزایی لە بەخێوکردنی هەبێت. ئەم مناڵە چی کاتێک پێویستی بە شیرە، چی کاتێک پێویستی بە خەوە، چی کاتێک پێویستی بە گۆڕین و با بڵێین ڕزگارکردن لە پاشەڕۆ لەو شتانەی پاککردنەوەیەتی. لەو ڕوانەوە قۆناغ بەرە بەرە هەڵەکشێت، ئەم مناڵە پێویستی بەوەیە فێری زمان بێت، گەشە بکات زمانی، بیدوێنە، هەڵەکانی بۆ ڕاست کەرەوە. لە دوای ئەمە پێویستی بەوەیە کە ئاشنای شتەکانی کەی، ئەبێ شتی پێ نیشان دەی، هەستەکانی گەشە بکات، هەستی بینینی، بۆنکردنی، تامکردنی، بیستنی، هەموو ئەمانەی تری زمانی نییە تاوەکو لێت تێبگا، بەڵام کەرەستە بخە بەردەستی، ژینگەی جیاجیای پێ نیشان دە، بەرە بەرە تاوەکو عەقڵی گەشە ئەکات، شتەکان لەیەک جیا ئەکاتەوە، کە زمان ئەگرێت. ئینجا لێرەوە با بڵێین ئەرکی پێ بسپێرە، ئەزموونیش بۆی ئەزموونی ژیان بکات. بەم شێوەیە ئەبێت هەڵکشێت هەتاوەکو دوا قۆناغی مناڵی. لە دوای قۆناغی مناڵیش، بێگومان هەموو قۆناغی مناڵی هەریەکەیان تایبەتمەندی خۆی هەیە، کێشەی خۆی هەیە و چارەسەری تایبەتی کێشەکانیشی هەیە. بەم سێ قۆناغە ئەبێت دایک و باوک یا پەروەردەکاران شارەزا بن بۆی دوانزە ساڵ دە یا دوانزە ساڵی قۆناغی مناڵی دوای لەدایکبوون بە شێوەیەکی دروست ببڕێت. لە دوای ئەمە ئینجا قۆناغی هەرزەکاری دێت ئەویش تایبەتمەندی خۆی هەیە. ئەویش ئەتوانین دابەشی کەینە سەر سێ یا چوار قۆناغی ترە. سەرەتای قۆناغی هەرزەکاری گەشەی جەستە زۆر خێرایە، لەپڕێکا کتوپڕە، ئەو کەسە خۆیشی نازانێت ئەمە چییە ڕوویداوە، پێویستە موراعات بکرێت لە ڕووی عاتفییەوە، لە ڕووی عەقڵییەوە، لە ڕووی هەڵسوکەوتی کۆمەڵایەتیەوە، هەتا لە ڕووی جەستەیەوە گاڵتەی پێ نەکرێت کە ئەو گۆڕانکاریانەی بەسەر هاتووە. بەم شێوەیە ئەگەر ئاوا با بڵێین پرۆسە پەروەردەیەکە لەبەرچاو گیرا لە لایەن پەروەردەکارانەوە، دایکان و باوکان و دواجاریش مامۆستایان بە شێوەیەکی گشتی، بە شێوەیەکی تایبەتی، ئەم مرۆڤە ئیتر ئەبێتە کەسێکی باش. یەعنی ئێمە ئەبێ بزانین دروستکردنی ڕەفتار لە مناڵا ئاسانترە لە گۆڕینی ڕەفتار. گۆڕینی ڕەفتار زۆر قورسە. بۆیە ئێمە سەرەتا مناڵ ئەوەی ئەوترێت مادەیەکی خامە لەبەر دەستی گەورەکان 100% گەورەکان لێی بەرپرسن. مناڵ خۆی بێلایەنە لە ڕەفتارەکانی، بە هیچ شێوەیەک خۆی بەرپرس نییە لەوەی ڕەفتارێکی با بڵێین توندوتیژی هەیە، ڕەفتارێکی هەبنی هەیە، خۆی بەرپرس نییە. چونکە مناڵەکە بەرهەمی گەورەکانە، بەرهەمی پەروەردەکەیە، ئەوە. بۆیە لەم ڕووەوە 100% گەورەکان لێی بەرپرسن. ئینجا دروستکردنی ڕەفتار سەرەتا ئاسانە. با دایک و باوکان قەت معاناتی ئەوە با بڵێین ئەو ئەو گلەییە نایخوات یەعنی وەک کە بڵێیت من بەدەست مناڵەکەم و گیرم خواردووە. کاکە مناڵەکەت بەرهەمی دەستی تۆیە جارێ دوو جار سێ جار بەردەوام بە بە ئومێدی ئەوەی جاری دەیەمین جار بە دڵنیاییەوە مناڵەکەت ئەو بەو شێوەیە دروستە بێت کە بە شێوەیەکی دروستە با باشە بڵێین. دکتۆر بۆ هەر لەسەر دایک و باوک بێ ڕەنگە زۆر کات دایک و باوکەکە ئەو ڕەفتارەشیان لە بەردەمی مناڵەکانیانا نەکردبێ بەڵام ڕەنگە زۆر کات مناڵ لە ژینگەی دەرەوەی خێزانەکە فێری ئەم بابەتانە بێ و کاتە دایک و باوک چ گوناحێکی؟ بێگومان ئەم قسەیە زۆر ڕاستە، مرۆڤ وەک وتمان بوونەوەرێکی کۆمەڵایەتیە تەنیا لە چوارچێوەی خێزانا نامێنێتەوە، ڕاستە. بەڵام ئێمە قۆناغی یەکەم بەرپرسی یەکەم خێزانە، کاتێکیش مۆکەڵی بازنەی پەیوەندی کۆمەڵایەتی فراوان ئەبێت ئیتر ئەم مناڵە ئەچێتە دەرەوە ئەچێتە هەتا ئەچێتە دایەنگا ئەچێتە کۆڵان ئەچێتە شوێنەکانی تر بێگومان ئەو ناوەندە کۆمەڵایانەی تریش بەرپرسن بەڵام لێرەشا ئەرکی دایک و باوک کۆتایی نایەت. ئێمە وتمان مناڵەکە ئەچێتە کۆڵان ئەچێتە هەر شوێنێکی تر لێرەوە ڕەنگە فێری شتی خراپ بێ فێری تف کردن بێ فێری جنێو بێ فێری قسەی نەشیاو و هەتا بیرکردنەوەی نادروست و تەنانەت هەنەجا فێری دزی کردن فێری نازانم ئەمانیش ئەبێ زۆر ئاساییە زۆر ئاساییە و بەشێکە لە ژیانی مناڵ و توانین بڵێین بەشێکە لە ژیانی مرۆڤی تریش بەڵام تایبەت بە مناڵ کاتێک کە مناڵ لە ژینگەی خێزانی چووە دەرەوە، چووە ناو ژینگەیەکی تر و فێری ئەم جۆرە ڕەفتارانە بوو، ئێ لێرە پەروەردە لێرەوە دەست پێ ئەکات. ئەرکی ئێمە ئەوەیە جارێکی تر ئەم ڕەفتارە نەشیاوەی مناڵ ڕاست کەینەوە، هەڵەکانی بۆ ڕاست کەین و تێی بگەیەنین کە ئەمە هەڵەیە و ئەمە ڕاستەکەیەتی. بۆیە گەر وا نەبێ دایک و باوکایەتی وەک ئەڵێی ئیشەکەی زۆر سووک و ئاسان دەرەچێت. پرۆسەیەکی بەردەوامە. پرۆسەیەکی پەروەردەیی پرۆسەیەکی بەردەوامە ساتەوەختی نییە، بۆیە ئیشی دایک و باوکە هەمیشە لەگەڵ مناڵەکانیا هەوڵی ڕاستکردنەوەی هەڵەکانی بدات و بەو شێوەیە. باشە دکتۆر باسمان لە پەروەردەکردنی مناڵ کرد بەڵام ڕەنگە زۆر کات مناڵ بە تەنها لەناو. چوارچێوەی یەک خێزانا نەبێت یاخود تەنانەت ناو خێزانەکەی خۆشیا بە یەک شێواز پەروەردە ناکرێت ئەبینیت دایکەکە بە شێوازێک پەروەردەی مناڵەکە ئەکات باوکەکە ڕێک پێچەوانەی ئەو یاخود بە پێچەوانەوە ڕەنگە زۆر کات ئەم دوو پەروەردەییە کاریگەری لەسەر کەسایەتی ئەو مناڵە دروست بکات کەواتە من لێرەیا ئەمەوێ قسە لەسەر کاریگەری دوو پەروەردەیی بکەین لەسەر کەسایەتی مناڵ چ کاریگەریەک جێ دێڵێت چ کاریگەریەکی نەرێنیە بێ لە دواجارا ئەم بابەتە. بێگومان جیاوازی نێوان ئەندامانی خێزان شتێکی ئاساییە هەتا لە بیرکردنەوە لە ڕەفتار و لەم بابەتەیە، بەڵام ئەوەی نائاساییە ئەوەیە ئەم جیاوازییە بگاتە ئاستی دژایەتی کردن و دواجاریش ئەم ژینگەیە وای لێ بێت با بڵێین ڕەنگدانەوەی هەبێت لەسەر بیرکردنەوە و هەڵسوکەوت و ڕەفتاری مناڵەکە ئا لێرەوە کارەسات دروست دەبێت بەڕاستی مەبەستم لەوەیە ئاساییە باوک و دایک لەگەڵ یەکتریا تێڕوانینیان بۆ شتێک وەکو یەک نەبێت، بەڵام با ئەم ناکۆکییەی خۆیان جارێ نەگاتە ئاستی دژایەتی، ئەمە یەک، دووەمیش ئەم ناکۆکییە با لە ڕەفتا لە پەروەردەی مناڵەکانیان ڕەنگ نەداتەوە. لایەنی کەم با ناکۆکییەکانیان یا جیاوازییەکانیان لە بەردەم مناڵەکەیان ئاشکرا نەکەن، یان بە نەوعێک نەبێت کە مناڵەکە درکی پێ بکا. مەبەستم لەمە چییە؟ پێویستە دایک و باوک بە هەموو جیاوازی و ناکۆکییەکانیانەوە سروشتی مناڵ لەبەرچاو بگرن، مامەڵەیەکیان نەبێت کە جیاواز بێت لە تایبەتمەندی مناڵ. ئێمە مناڵ نابێت بهێنینە ناو ژیانی گەورەکانەوە، بە شێوەیەک بێت کە لە دنیای مناڵی دایبڕین، بهێنینە ناو دنیایەک کە دنیای ئەو نییە. ئەمە یەک. دوو، تەبعەن ئەمە زیانی پێ ئەگەیەنێت ئەگەر وامان کرد. ئەگەر ئێمە مناڵمان لە دنیای مناڵی دەرکرد و هێنامان کردمانە ناو کێشەکانی گەورەکانەوە، لە لایەک ئەو سەری لێ دەرناکات و ئەو هێشتا وەک ئەڵێیت نەبۆتە ئەندامێک بۆ ئەو جۆرە کێشانە و بگرێتە ئەستۆی، بەڵام کاریگەری ئەبێ لەسەر عەقڵیەتی، لەسەر ڕەفتاری، لەسەر فێری فڕوفێڵی ئەکات، فێری درۆزنی ئەکات، فێری خراپەی ئەکات، فێری کۆمەڵێک ڕەفتاری تری ئەکات و بەرهەمی ژینگەکەیەتی، چونکە وەکو پێشتر وتمان عەکسەکەیشی ڕاستە، ئەگەر وا نەبێت، ئەگەر باشە هەبێت فێری ئەو ڕەفتارە باشانە ئەبێت و لەگەڵ خۆشیا ئەم کەلتورە ئەگوێزێتەوە بۆ شوێنێکی تر. ئەمە لە لایەک، با بڵێین خراپیەکەی ئەمە ئاوا. لە لایەکی تر ئەوەیە کە ئەم مناڵە تاوانبا یانی هیچ هیچ هینێکی نییە وەک ئەڵێیت تاوانێکی نییە لەوەی کە بهێنیتە ناو دنیای گەورەکانەوە و هێشتا لە ژیانی مناڵی لە تەمەنی مناڵیە کۆمەڵ معاناتی کۆمەڵێک گەورەی هەبێت ئەمە ئەمیش لایەنێکی تری ئەوەیە کە هەر خۆمان گەورەکان با بڵێین مەسەلەن لە ژینگەیەکی گەرماین لە پڕێکە ئەچیتە ژینگەیەکی ساردەوە ئەم دوو هەواییە کە ئەکەوێت کاریگەری سلبی لەسەر جەستەمان دروست دەکات تووشی هەڵامەتمان ئەکات ئینجا ئەگەر ئەمە ئەمە بە نسبەت جەستەیەک و کە با بڵێین ویژدانی نییە وەک ئەڵێ عەقڵی نییە یا چی تری نییە مەحکومە بە کۆمەڵێک وەک ئەڵێ قەوانینی فیزیایی و یان کیمیایی و ئەوانە کارلێکی جەستەییمان بەو شێوەیە ئەبێت و تووشی هەڵامەت ئەبین ئینجا ئەگەر ئەگەر مناڵێک بوونەوەرێکی کۆمەڵایەتییە، زمانی هەیە، عەقڵی گەشەی کردووە و بەرە بەرە لایەنی ماریفەتی کۆمەڵایەتی و ئەخلاقیات و هەموو ئەم شتانەی تری پێگات، کاتێک کە بەرکەوتن لە بەینی دوو ژینگەی جیاوازا ئەبێت، لە ناوەوە، لە ناخیا، لە ڕووی کەسێتییەوە تووشی بەریەککەوتنێکی گەورە ئەبێت و ئەم چۆن جەستە لەوێ نەخۆش ئەکەوێت، لەم ڕوویشەوە لە ڕووی کەسایەتییەوە ئەبێتە کەسێکی نائاسایی. ئیتر ئا لێرەوە مناڵەکە ئەبێتە قوربانی ڕاستیەکەی. من هیوادارم گەورەکان کێشەکانی خۆیان بە هیچ شێوەیەک نەگەیەننە ئاستێک کە با بڵێن ڕەنگدانەوەی لەسەر کەسێتی و عەقڵیەت و مەعریفەتی مناڵەکانیان هەبێت و ئەمە شتێکی ئێجگار خراپە ناکۆکی و جیاوازیەکانیان با لە جێگەی خۆی و لە شوێنی خۆیا بخرێتە ڕوو نەیهێنێتە ناو دنیای مناڵەوە. زۆر باشە دکتۆر باسی شێوازی پەروەردەکردن ئەکەین ئێستا لەوانەیە ئەگەر بگەڕێینەوە بۆ ڕابردوو بۆ چەند ساڵی ڕابردوو لەوانەیە بڵێی خۆزگەمان بەو ساڵانەی ڕابردوو ئەگەر بڵێی لەوەی کەموکوڕیە لە ڕووی ئابووریەوە ئابووریەکی خراپمان هەبوو لە ڕووی کۆمەڵایەتیەوە کۆمەڵایەتیەکی باش و تێکەڵبوونێکی وا نەبوو کە خەڵکانێک بتوانن پەروەردەی مناڵەکانیان بە شێوەیەک بکەن کە لەگەڵ خەڵکا تێکەڵ بێ و بتوانێت سێ چوار قسەی باش بکات لە ڕووی نیشتەجێبوونەوە لەوانەیە لە ماڵێکا پێنج شەش مناڵ لە ژوورێکا بخەوتایە بەڵام لە ئێستایا هەموو شتەکان بە جیاوازتر هەموو پێداویستیەکی لەبەر دەستایە ژووری تایبەتی خۆی هەیە چی حەز لێ بێ بۆی ئەکرێ بەڵام لە ڕووی پەروەردەییەوە سێرەکەی هەر کەم و کوڕی تیایە یانی ئێمە لە ڕووی سیستەمی خوێندنەوە لە مناڵیە یانی پەیمانیان پیاین هەتا شەشیش بۆ نموونە یارییەکمان بۆ بکڕن بەس بتوانین دەربچین بتوانین قۆناغەکە بە سەرکەوتوویی ببڕین ئێمە کە بۆ نموونە ئەیان ناردینە خوێندنگا کە مامۆساکەمان لە شوێنێکە بینی خۆمانە شاردەوە چونکە لەبەرئەوەی شەرممان ئەکرد هەستمان ئەکرد کەسێکی کەیە یانی ئەم نموونانە و زۆرینترین نموونەی کەش ئەگەر باسی خێزان بکەی سەیری منداڵ لە ماڵەوە دانیشت هەتا گەورەکە تەواو بوو لە قسان قسەی ناکرد یاخود کۆمەڵێ شتە بوو نەیەوت بەڵام لە ئێستایا جیاوازە لە ئێستایا هەستەکەی کۆمەڵێ ڕەفتار هەیە لە منداڵا کە ئەدرێتەوە بە شێوازێ لە شێوازەکان مناڵی ئەو مناڵە نییە یاخو بە شێوازێ لە شێوازەکان ئەم منداڵە هەستەکەی کەموکوڕی تیایە لە پەروەردەیا کەواتە. ئێمە چۆن جارێکی تر هەنگاو بنێین کە ئەم مناڵە ڕاستە هەموو پێداویستیەکانمان بۆ دابین کردووە بەڵام شێوازی پەروەردەکەی بگۆڕین شێوازی بگۆڕین کە بە شێوەیەک نا ئەوە بێ بە لێدان و بە توندوتیژی نا ئەوەش بێ کە مناڵە بۆ نمونە هەست بکات بە ڕق تۆ شتی لەگەڵا ئەکەی بەڵێ. ئەمە تا چەند گرنگە؟ ڕاستیە من و هیوادارم ئێوەش وابن یا خەڵکی تریش وابێ قەت خۆزگە بە ڕابردوو نەخوازین یانی لە ڕابردووی ئێمە پەروەردەکە شایەنی ئەوە نییە خۆزگەی پێ بخوازین کە ئاوها بین و یا جارێ تر بگەڕێینەوە سەری. ئەو لە کاتە. هەندێ مامەڵە و ڕەفتارا لەوانەیە دکتۆر زۆر کات کاریگەری ئێمە بە هەبووبێ. شێوەیەکی گشتی باس ئەکەین. بەڵێ بەڵێ. دروستە، ڕاست بەڵێ. دەکەی. بە شێوەیەکی گشتی مامەڵەی ڕابردوو لە ژیانی کۆمەڵایەتی ئێمەیا مامەڵەیەکی تەندروست نەبووە و بە هیچ شێوەیەک حیساب بۆ کەسێتی مناڵەکە نەکراوە و لەسەر حیسابی گەڵی زاڵبوون و دەسەڵاتی گەورەکان مناڵەکە گەورە کراوە. لەم ڕووەوە کەسێتیە ڕاستەقینەکەی لێ ئەسەنرێتەوە کە کەسێتیەکی موزەیەف یا ترسنۆکانە یا شەرمنانە یا لەو بابەتەی پێ ئەبەخشرێت کە ئەمە غەدرێکی گەورەیە لە هەموومان کراوە. تۆ باسی سەردەمی خۆتان ئەکەی ئێ سەردەمی ئێمە ئەبێ بڵێین چی یانی ئێمە من دوو ئەوەنەی ڕەنگە تەمەنی ئێوە زیاتریشم هەبێت تەمەن درێژ بی. زۆر سوپاس لە سەردەمی ئێمە زۆر خراپتر بوو. ئەسڵ ئەوەیە ڕاستی مرۆڤ بوونەوەرێکە خوا بە ئازادی لە دایک ئەبێت یانی ئاوا ئەیهێنێتە بوونەوە ئەیهێنێتە ژیان بەڵام لە دواییە گەورەکان غەدرێکی گەورەی لێ ئەکەن و ئەو ئازادیەی لێ ئەسەننەوە. مرۆڤ بۆ یەک ساتیش نابێت دەستبەرداری کەسێتی ئازاد و سەربەخۆکەی بێ. ئەگەر ڕازی بێت بەوەی دەستبەرداری ئەوە بێت ئەبێ ڕازی بێ بە کۆیلایەتی بژێت. لە پەروەردەی ڕابردووە زۆر حیساب بۆ ئەم کەسێتی ئازاد و سەربەخۆیە ناکراوە. زیاتر گەورەکان هەژموونی خۆیان ئەسەپاند بەسەر مناڵەکانا. واتە مناڵەکان ئەبوونە کەرەستەیەک بە دەستی گەورەکانەوە چۆنیان بیویستایە ئاوا پەروەردەیان ئەکرد. هەڵبەتە لەو کاتەیە خۆ گەورەکان ڕقیان لە مناڵەکان نەبووە، بەڵام تێڕوانینێکی سەردەمیانە و دروست نەبووە بۆ پەروەردەکردن، پێیان وابوو ئەمە باشترە بەو شێوەیە بێت، کە ئەمە هەڵەیە. برتران ڕاسڵ قسەیەکی جوانی هەیە، فەیلەسوفێکی گەورەیە، بیرمەندێکی گەورەیە، ئەڵێ مرۆڤ بە نەزانی لە دایک ئەبێ، بەڵام بە گەمژەیی، پەروەردە هەندێ جار گەمژەی ئەکات. ئەها نەزانی لەگەڵ گەمژەیی فەرقی زۆرە. ئینجا پەروەردە ئیشی ئەوەیە کە مناڵ هۆشیار بکاتەوە، نەزانە ئەبێ هۆشیاری بکاتەوە نەک گەمژەی بکات. ئینجا هەندێ پەروەردە هەیە ئەگەر بە دروستی بەکاری نەهێنی لە جیاتی ئەوەی مناڵ هۆشیار بکاتەوە مناڵ گەمژە ئەکات، بێ ئاگای ئەکات، نەفامی ئەکات. کەواتە دابین کردنی پێداویستی بۆ مناڵ بەس نییە، چۆنێتی بەکارهێنانی پێداویستیەکان بەشێکی تری پرۆسە پەروەردەیەکە تەواو ئەکات. گرنگە ئێمە پێداویستی بۆ سەردەمی مناڵی پەیدا بکەین. هەر وەکو ئەوەی کە مرۆڤ کاتێک نەخۆش ئەبێت زۆر گرنگە بچێتە لای دکتۆر بڵێ چییە چیمە نەخۆشەکەم چییە ئەویش حەب و دەرمان و شتەکانی بۆ ئەنووسێت بەڵام لەمەی گرنگتر چۆنێتی بەکارهێنانی دەرمانەکەیە ئەگەر تۆ دەرمانەکە وەک ئەوەی کە دکتۆر ئەڵێ بەکاری نەهێنی ئەو ئەڵێت ڕۆژی سێ جار تۆ ڕۆژی دە جار بیخۆی لە جیاتی ئەوەی چارەسەرت کە خراپتر دەکات لێرەشەوە کەرەستەی یاریکردن یا پێداویستی مناڵ زۆر گرنگە بۆ ژیانی مناڵ بەڵام چۆنێتی بەکارهێنانی کەرەستەکان لە کەرەستەکە خۆی کەمتر نییە ئەگەر وا نەبێت ئەو کاتە بە کەڵک نایەت. لە ئێستایا کەرەستە و ژیانی مناڵ بۆ یاریکردن و بۆ کات بردنە سەر و ئەوانە زۆرە، بەڵام بەداخەوە ئێمە گەورەکان جارێکی تر لێی بەرپرسن کە مناڵ هیچ بە هیچ شێوەیەک لێی بەرپرس نییە، گەورەکان نەیانتوانیوە ئەو کەرەستە یان ئەو پێداویستیانەی مناڵ لە شوێنی خۆی لە کاتی خۆی بخرێتە بەردەستی مناڵەکەوە ڕابهێنرێت لەگەڵی، ئەمە وای کردووە کە ئیتر مناڵ لێرەوە ئالوودەی مۆبایل و ئینتەرنێتەکەیە، ئالوودەی ئەو کەرەستانەیە کە ئیتر کاریگەری جەستەیی، کاریگەری هەتا عەقڵی و زمان و هەموو ئەو کۆمەڵایەتی و کردێتی دکتۆر کەسێکی کێ گۆشەگیر. ئالوودەی کردووە ببورە؟ کێ ئەو منداڵەی ئالوودە کردووە کە بە تەکنەلۆژیاوە سەرقاڵ بێ؟ ئێمە خۆی. باسێکی ڕابردوومان کرد وەکو بەڕێز ئاماژەی پێ ئەڵێ لە ڕابردووە گەورەکان زۆر بڕیاری خۆیان سەپاندووە بەسەر مناڵەکانا مافیان لێ سەندوونەتەوە ئێستاش هەندێ مناڵمان هەیە کە یەتە تەمەنێکی هەرزەکاریەوە ناتوانێت چوار قسەی باش بکات بۆ؟ لەبەرئەوەی دایک و باوکەکە بەردەوام دەرگای لێ داخستووە و مۆبایلەکەی یاوەتە دەستی و بەردەوام خەریک بووە بەمەوە ناتوانێت تێکەڵی کۆمەڵگا بێ ناتوانێت لەگەڵ خەڵکانێکا قس بە شێوازێکی باش قسە بکا ئەمە هەر وای لێ کردووە یاریەکە بکات و ناخواردنێکی باشی نیە پەروەردەیەکی باشی نیە کەواتە ئەمەش هەر خێزان نیە کە وای لە منداڵە کردووە. بەڵێ بێ بێگومان بەڵێ قسەکەی دروستە جەنابتە ئێمە هەر ئەمە ئەڵێین یانی ئەسڵی مەسەلەکە کێشەکانی مناڵەکە لێرەوەیە کە ئێمە نەمانتوانیوە ئەو کەرەستانە بە باش بەکاربێنین یانی مناڵ خۆی ڕاستەکەی خەتای تەکنەلۆجیا نییە تەکنەلۆجیا هەمیشە کە شتێکی پێویستە و تازەیە و پێویستە ئاشنای بین، بەڵام تەکنەلۆجیایش خراپ بەکاربێنیت دواجار زەرەری هەیە. وەکو چەقۆ وایە، چەقۆ چۆن تەماتە و پەتاتە و گۆشت و نازانم چی پێ ئەبڕین و هەمووی سوودی لێ بینین، خراپ بەکاری بێنە دەستی خۆمانی پێ بڕین. مۆبایل و ئینتەرنێت و هەموو ئەوانەی تریش زۆر گرنگن، ئاسانکارییەکی زۆر بۆ ئێمە کردووە، بەڵام لەگەڵ خۆشی ئاڵۆزی هێناوە. ئاڵۆزیەکە ئەوەیە کە دایک و باوکەکە لە جیاتی ئەوەی مناڵەکە ڕابێنێت تەنها نیو سەعات مەسەلەن لە ڕۆژێکە ئەویش لە کاتێکی تەمەنێکی دیاریکرایەوە کە گەورە بێت و ئەوانە قەیناخ سەیری ئینتەرنێت یان مۆبایل یان نازانم ئایپاد و شتانی تر بکات بۆ لە کۆڵکردنەوەی خۆی بە چوار سەعاتیش یاری ئەکا پێنج سەعاتیش یاری ئەکا دەربەستی نایە لێی ناپرسێتەوە بەڵام لە پڕێکا ئیتر لە دەست دەرەچێ ئەم مناڵە نە نان خواردنی ئەمێنێ نە خەوی وەکو خۆیەتی هەتاوەکو ڕازیە بە قەینا تۆ یاریەکە بەس دەم بکەرەوە بەس دەم بکەرەوە ئاوا کەوچکەکە کاتە دەمی و ئەم مناڵە ئێ ئەمە ئەم مناڵە ئاوا ڕاهێنرا بۆیە پرۆسەی پەروەردە وەکو وتم پرۆسەیەکە ناکرێت سازشی لەسەر بکرێت هەمیشە هەمیشەییە و دابڕانی تیا نییە، زنجیرەیەکی یەک لە دوای یەک و تەواوکارییە. ئێمە ئەگەر مناڵەکانمان ڕاهێنا هەر لە مناڵییەوە بۆت هەیە و بۆت نییە، ئەو کاتە ئەم سنوورەمان بۆی دانا، مناڵەکە ڕادێ لەسەری. بەڵام لە ڕاستییا بە تەنیاش دایک زەحمەتە یا باوک زەحمەتە ئەمە بکات، چونکە ژینگەی کۆمەڵایەتیەکەمان هێشتا لە ئاستی ئەوەیا نییە. ژینگەی کۆمەڵایەتی کۆمەڵگاکەمان با بڵێین ئەمە ئەمە ئاستەنگێکی زۆری دروست کردوە بەڵام لەگەڵیشیانە ئەرکی یەکەمی هەر دایک و باوکە سنوورێک بۆ ڕەفتار و هەڵسوکەوت و بەکارهێنانی ئەو کەرەستە و ئامێر و یاریکردن و شتانە بۆ مناڵەکەی دابنێت ئەوەنەی پێویستە یاری بکات لەوە سنووری خۆی تێپەڕی ئیتر ئەو مناڵە ئاوا خراپ دەرەچێت و ئەوەیشە با بڵێین زیانی پەروەردە هاوچەرخەکەی وا ئیستە ئێمە لە ئیستەیە باسی ئەکەین. زۆر باشە دکتۆر بێگومان هەموو کەسێک جەرگی خۆی خۆشەوێ و حەزەکات باشترین شتی بۆ بکات بۆ ئەوەی کە ژیانی هەمیشە ئاسوودە بێت بەڵام ڕەنگە زۆر کات ئێمە لەو خۆشەویستیە زۆرەی کە هەمانە بۆ مناڵەکانمان تەنانەت وامان کردبێ ئەو نازە زۆرەی کە هەبێتمان بە مناڵەکەمان نەهێڵین ئەو مناڵە لەسەر پێیەکانی خۆی بوەستێت بۆ نموونە هەر لە ماڵەکەی خۆتا بۆ هەر شوێنێک کە ڕوا یەکسەر ئەڵێ مەڕۆ بۆیە ئەوە بکە ئەوە مەکە یانی بۆ هەر هەموو شوێنێک تۆ بەدوای مناڵەکەتەوەی تەنانەت زۆر کات وات لێکردووە مناڵەکەت سەرکوت کردۆتەوە ئەم بابەتانە تا چەنێک واکات کە مناڵ لە گەشەی تەمەنی خۆیان نەبێت ئەبینی سەیریەکەی بە جەستە زۆر بە باشی گەشەی کردووە و لە تەمەنی خۆیەتی بەڵام لە هەڵسوکەوتەکانیا ئەوەنەت سەرکوت کردووە ئەوەنە توتە وا مەکە ئەوە بکە ئەوە مەکە ڕەنگە زۆر کات ئەو مناڵە گەشەی تەواوەتی مێشکی نەبووبێت ئەمانە تا چەند کاریگەری بێگومان هەیە؟ ئەمەش یەکێکی ترە لە هەڵە پەروەردەیەکان، ئێمە گرنگە هەمیشە هەوڵی ئەوە بدەین هەڵەی مناڵەکانمان ڕاست بکەینەوە، بەڵام ڕاستە. لەگەڵیشی هەمیشە پێویستە مناڵ سەربەخۆ و ئازاد بکەین خۆی ئەزموونی شتەکان بکات، تەنانەت بیرمەندێکی گەورەی وەکو ڕۆسۆ چەمکێکی هێناوەتە نێوان ناوی ناوە پەروەردەی سلبی. مەبەست لەم قسەیە چییە پەروەردەی سلبی؟ ئەو بڕوای بەوە هەیە گەرچی ڕەخنەی زۆری لێ گیراوە بەڵام بێبایەخیش نییە. مەسەلەن ئەڵێ مناڵ پێویستی بەوەی هەموو شتەکان ئەزموون بکات. پێویست ناکە گەورەکان ئەوەنە دەمی خۆیان ماندوو کەن وا بکە وا مەکە. مەسەلەن تۆ ئەوەنە پێی بڵێیت بەسەر قاڵدرمەکەیا سەر مەکەوە ئەکەوی. ئەڵێ لێی گەڕێ با یەک دوو جاریش بکەوێت با ئازاری پێ بگا ئینجا ئەزانێت زیانی ئەو سەرکەوتنە چییە. ئەڵێ ئەگەر پەنجەرەکەی شکان چاکی مەکەرەوە لێی گەڕێ با جارێ دووجار سەرمای بێت بزانێت ئەوە زەرەرەکەی ئەوەیە ئەگەر تۆ وتت ئەگەر سەعیەکەت بکەیت و وا بکەیت و ئەتبەم بۆ مەسەلەن بۆ سەیرانێک بۆ شوێنێکی تر بەڵام لە کاتی خۆی سەعی نەکرد و خۆی نەگۆڕ و لە کاتی خۆی نەخەوت با هەر بزیڕێنێ مەیبە بۆ ئەوێ بۆ ئەوەی وەک ئەڵێیت بزانێت کە ئەمە ئەمە باجەکەیەتی کە ئەو کاتە ئەو پابەند نەبوو بەو شتانەوە. مەبەست لەم قسە چییە؟ ڕۆسۆ بڕوای بەوە هەیە مناڵ ئەبێ شتەکان هەمووی بە چاوی خۆی ئەزموون بکا. بڕوای بەوەیە ئەبێت تاقی بکاتەوە. بڕوای بەوە نییە بەدەم تۆ شتەکەی پێ بڵێیت و ئەو لێت تێبگات. هەتاوەکو شتەکە خۆی ئەزموونی نەکات و تاقی نەکاتەوە زەحمەتە لێی تێبگات. تەنیا بینینیش بەس نییە. تاقیکردنەوە یانی وەک ئەڵێی گەیشتۆتە ئەوەی کە حەق الیقین ئیتر عین الیقینیش بەس نییە بەس بینینەکە خۆی بگا پێی و تاقی بکاتەوە لەم ڕووەوە قسەکەی زۆر جوانە کە مناڵ پێویستە ژیان ئەزموون بکات بۆیە من لە سەرەتای قسەکانمە وتم کاتێک گەیشتە قۆناغێکی دیاریکراو دایک و باوک پێویستە مناڵەکانیان کار بە مناڵەکانیان بسپێرن بڕۆ ئەو شتەم بۆ بێنە ئەگەر تەنانەت ئەم شتە بەرەوە جێگەی خۆی شتەکە ئەگە زۆر ئاسانیش بێت هینیش بێت من ئیش بە مناڵەکەت بکە تەنانەت لە دڵت بێت هەندێک جار با ماندووش بێت ێ ئاوا فێری ژیانە بێت ئەگەر ئەوەی کە تۆ مەسەلەن ناومان ناوە ناز پێدان ناز پێدان گرنگە هەتا ئەوەنەی پێویستە بۆ لایەنی سایکۆلۆژی و لایەنی عاتفی و لایەنی عەقڵی مناڵەکە کە بزانێت کەسێک هەیە خۆشی ئەوێ پارێزگاری لێکات و عەتف و حەنانێکی بۆی هەیە بەڵام لەمە تێپەڕی ئیتر زەرەری بۆی هەیە دوو شێوازی پەروەردەی دژ بەیەکمان هەیە، بەڵام یەک دەرئەنجامی هەیە. شێوازی توندوتیژ کە هیچ حیسابێک بۆ کەسێتی مناڵەکە ناکەی، شێوازێکی نازپێدانی لە ڕادە بەدەریش هەموو شتێک خۆت بۆ مناڵەکە دابین ئەکەیت و ئەیخەیت سینیەکی حازر ئەخەیتە بەردەستی. ئەم دوانە هەردووکیان مناڵ. ئەبنە قوربانی تیایا، ئەبنە کەسێکی بێ ئیرادە، کەسێکی بێ توانا، بێ متمانە لە ئایندەیا، ژیانی بۆ کەسێتی و بۆ ژیانی کۆمەڵایەتی و زۆر باشە دەوروبەری ئەبێت. دکتۆر ئەمە باسی منداڵە گەر بتوانین لە خێزانێکا چەند منداڵێک هەیە زۆر کات ئەمەمان بەدی کردووە نا هاوسەنگی بەدی ئەکرێ لە پەروەردەکردنی منداڵەکانا بۆ نمونە سێ کچ و کوڕێکن لە ماڵەکە سێرەکەی ئەم کوڕە نازێکی وای پێ دراوە پەروەردەیەکی وا ئەکرێ کچەکان وەلا ئەنرێن ئەمەش وەکو لایەنی دەرونی لەوانەیە ئەم منداڵانە هەست بەوە بکەن کە ئەمان کەمترن لە کوڕەکە. کەواتە چەند گرنگە دایک و باوک ئەم ئەرکەشی کە لەسەر شانیەتی هاوسەنگی ڕابگرێت لە نێوان منداڵەکانیان بۆی کە بتوانێت پەروەردەیەکی باشی ئەو منداڵانە بکات. زۆر گرنگە. بێگومان دەستتان خۆش بێت. پرسیارەکان ڕێک ئەکاتە ئەوەی کە ئێمە بە شێوەیەکی زانستیانەوە گەڵی باس لە هەمەلایەنە باسی پەروەردە بکەین. ئەمە یەکێکی ترە لە پێداویستیە هەرە گرنگەکان کە پێویستە باوکان و دایکان بزانن کە جیاوازی نەکرێت لە نێوان مناڵەکانیان ئینجا ئەوە چ لەوەی کە کچ و کوڕە ئەوە ئەوە هەر عەیبەیەکی گەورەیە کە جاران ئەو جیاوازیە بوو هیوادارین ئیستا نەمابێت بەڵام کە هەیە کەموکورتیەکی گەورەی تێگەیشتنی دایکان و باوکانە و هەتا مامۆستایانیش نابێت جیاوازی بکات لە نێوان خوێندکارێکی لەگەڵ یەکێکی تریان و لەو بابەتانە ئەوە کارەساتە لە ڕاستیە و مناڵ زۆر بە ئاسانی درکی پێ ئەکات وا بێتە مایەی ڕق لەگەڵ یەکتریە یەکتریان خۆش نەوێت تۆڵەسێن بن لەگەڵ یەکتریا لەم ڕۆوە من قسەکەی جەنابت ڕۆمانێکی بیرخستمەوە ڕۆمانی باوکی ئەو نووسینی پرینۆش سەنیعیە ڕووناک شوانی تەرجەمەی کردووە کراوەتە فیلمیش و فیلمێکی مەشهوری فارسیە ڕێک باسی ئەوە کە کە لە خێزانێکە مناڵێک کە ناوی شەهابە ئەچەوسێنرێتەوە و غەدری لێکرێ پێی وایە هەمیشە سەرکوێر ئەکرێ تۆ گێلی تۆ گێژی تۆ نەفامی ئەمانە کوڕێکی تریش کە ناوی ئارشە زۆر گرنگی پێ ئەدرێ لە کاتێکا توانای ئەم لەگەڵ توانای ئەوە ڕێک پێچەوانەیە وازانن شەهاب بێ توانایە ئەمی تر ئینجا مانەگرێ لە قسە کردن لێرەوە هەر عەینی ئەو ئەو ڕۆمانە لە ڕاستیا فەرهەنگێکی پەروەردەیی گەورەیە لێرەوە دایکەکە پشتیوانی لە شەهاب ئەکات و باوکەکە دژایەتی ئەکات ڕێک ئەوەی کە ئێمە باسمان کرد لەوەی دوو سەنگەری جیاواز شەهاب زۆر سوود لەمە ئەبینێت هەرچی کەموکورتی و خراپەیەکی هەیە دایکەکە بۆی ئەپۆشێت باوکەکە تۆڵەی لێ ئەکاتەوە ئەویش ئیتر زۆر چەقاوەسوو دەرەچێت گوێزانێک هەڵەگرێت و قەنەفەکە ئەدڕێت مەرەکە بەکاتە سەر فەرشەکەیە پەردەکان ئەهێنێتە خوار و لەو بابەتە ئیتر باوکی ئەمە ئەبینێت هەر شێت ئەبێت بەس شەهاب چێژ لەمە ئەبینێت چونکە ئازاری باوکی داوە چونکە باوکی ڕقی لە شەهابە یا با بڵێن جیاوازی ئەکات لەگەڵ شەهاب و ئارشا ناز بە ئارش ئەدات و ناز بە مەدە ڕۆمانەکە زۆر گرنگە هیوادارم خوێندبێتان و یا فیلمەکەتان بینیبێت یا هیوادارم بینەران ئێستا سەرنجیان بۆ ئەو ڕۆمانە ڕاکێشرابێت هەڵەیەکی گەورەی پەروەردەیە کە جیاوازی بکەین لە نێوان مناڵەکانمانە بایەخ بە یەکێکیان بدەین و یەکێکی تریان فەرامۆش بکەین وا نەزانین مناڵ درک بەمە ناکات لە ئاستی مناڵی خۆی و عەقڵی بچوکی خۆی زۆر بە وردی درک بەمە ئەکات و ئەزانێت چی کارەساتێک ئەخوڵقێت، لێرەوە وەک وتمان دوور نییە ئەم کەسە خۆی بە کەم بزانێت لە دواییا ڕق و تۆڵە کردن و ئەوانەی لا دروست بێت ئینجا کە ئەبێتە کەسێکی بێ ڕەحم و بێ بەزەیی و ئەبێتە شەڕەنگێز لەم بابەتانە دەرەچێت و لێرەشا مناڵەکە بێتاوانە خەتای نییە گەورەکان لێی بەرپرسن هەر لە ئەسڵا مناڵ چەمکی خەتا بۆ مناڵ نابێت یەعنی مناڵ تاوانبار نییە بە هیچ شێوەیەک مناڵ هەڵەکارە بەسەر ئەوە نێ هەڵە ئەکات هەڵە هەڵەیش ئەبێ شێوازی پەروەردەییت هەبێ بۆ ڕاستکردنەوەی ئەگینا تاوان مناڵ تاوانبار نییە تاوان بۆ گەورەیە و ئەبێ بە یاسا دیاری بکرێت مادەی تایبەتی هەیە بۆ سزادانی کەسی تاوانبار و لەو بابەتە مناڵ بە هیچ شێوەی تاوانبار نییە هەڵەکارە و سەرچاوەی هەموو هەڵەکانیش گەورەکانن. مناڵ ئاساییە فێری هەڵە بێت یا تووشی هەڵە بێت ئیشی گەورەکانە هەڵەکەی بۆ ڕاست بکاتەوە من لە کۆی ئەم قسانە ئەڵێم مناڵ بەرپرس نییە لە ڕەفتارەکانی 100% گەورەکان لێی بەرپرسن بە باش و بە خراپیەوە.